ڕێبواری کەریم وەلی ڕۆژنامە نووسی وڵات و لە کوردستان و نیشتەجێ لە هەندەران لەسەر پەڕی فەیسبووکی خۆی بابەتێکی بڵاو کردوەتەوە نووسیوێتی ئۆپۆزیسیۆنی باکرێگیراو دیموکراسی بێ ئۆپۆزیسیۆن و ڕێزگرتن لە مافی کەمینە مەحاڵە هەر بەرگێکی لە بەر بکەی هەر ڕەنگی دیکتاتۆریە ناسینەوەی سوڵتە ئاسانە هەرچیەکی لا بەر کردبێ ئەخیرن دوای ماوەیەک خەڵک دەتوانێت با ڕووتی ببینێت ئەدی مەعارەزە مشکلەی ذاتی کۆمەلگاکانەوەیە کە تاقمێک هەمیشە وا بزانن مەعارەزە و چەپ و لەسەر حەقا ئەوە گەورەترین کارەساتی مێژووی مرۆڤایەتیە کە هەر جاهیل و نەفامەیەک کە جەڕەوت بێت بکاتە ڕەوت و تەقدیسی بکات تا کوردستان سوڵتە گەورەترین مەکینە و تاقیگەی بەرهەمهێنانی مەعارەزەی ساختەیە کە ئیشکاری ئەوەیە ئاوبوئاشی دەسەڵات بگوازێتەوە لە سەردەمی شەڕی ناوخۆ و دوویدارەی بۆ نیشاندانی فراحزبی و مەشروعیەتی خۆیان 50 دوکانی سیاسیان کردبووە کە ئامانگانە لە لق و مەڵبەند بودجەیان بۆ سەرف دەکرا ئێستا مەعارەزە دروستەکەن قەت لە کوردستان شتێک بە ناوی مەعارەزە وجودی نەبووە و نیە گۆڕانی ڕەحمەتی کە گوایە لە تڕۆپکی باگشتداچوونەوەی دەسەڵات بوو باوکی ئەژاران بوو سیستمی دەگۆڕی ماحسوبێتی لە ناو دەبرد دەرکەوت بەلا قاژەی ئەوەی بووە کە کێکەکە قاژێکی بدرێتێ ئێستا ڕەوتێکی چاوەشەکاری پۆپۆلیست کە گوایە خۆی پێ مەعارەزەیە کەی دەسەڵات پێویستی پێبێت بۆ بەتاڵکردنەوەی ڕق و تووڕەی خەڵک دێتە سەرخات بانگەشەکانی ئۆپۆزیسیۆنە چینیە بۆ خۆپیشاندان بریتیە لە ئەنجامدانی مانۆڕێکی ئەمنی دەسەڵات بە کەرەستەی ڕاستەقینە لا هەڵکوتانە سەرماڵی خەڵک بگرێت تا ڕەشبگیری و تا دوایی بەوەش دەسەڵات و هێز و جەبەڕووتی خۆی لەسەر خەڵک و چینە جیاجەکان تاقی دەکاتەوە هەندێک لەوانەش کە گرتنیان لە حاڵەتی ئاساییدا ئاسان نیە لە کونجی زیندان قایم ئەکرێن تا ماوەیەک خەڵک باشتی لاوەکی خەریکەکەن و دەسەڵات وا خۆی نیشانەدات کە ترسی لەوەیە خەڵکی هەولێر شەربەتی هێنار بخۆن بەڵام لە ڕاستیدا دەسەڵات زەڕێک حساب بۆ خەڵک ناکات سیاسەتی برسیکردنی خەڵک بە شێوەیەکی سیستماتیکی ئاستی داخوازی خەڵکی کوردستانی هەم لە بەغدا و هەم لە دەسەڵات هێداوەتە سەر مووچەی مانگانە و پێداویستی سەرەتایی وەک کارەبا و ئاو کۆکردنەوەی زەڵ زەبڵ و تا دوایی پوختەی کەلام دەسەڵات باوەڕی بە هیچ جۆرە ئازادیەک نییە هەموو پۆنتانسیلەکانی کۆمەلگاش وەک ئامرازێک بۆ بەرزەفتکردن و لقاوکردنی کۆمەلگە بەکارێنێت هەموو مکانیزمانەی کە دەتوانن ڕێگری لە ملهوڕی دەسەڵات بکەن وەک میدیا کاری سندیکا کاری سیاسی تا دوایی دانەیەکی و هەندێک جار چەندانەیەکی کۆپیەکەی لای دەسەڵات هەیە